پارتی لبارەی کەرکووک و تەدەنگەوە مشتێکی بۆ ڕای گشتی ڕوون کردەوە. محمود محمد و دەبێژەی پارتی دیموکراتی کوردستان لە ڕاگەیەندراوێکدا دەڵێت ئەوەی لە دێی ئاب لە هۆتێل ڕەشیدی بەغدا بۆ دانانی پارێزگەر و حکومەتی خۆجێی کەرکووک کرا بەبێ ئاگادارکردنەوەی هەموو لایەنەکان و لە غیابی نوێنەرانی تورکمان و بەشێک لە عەرەب و پارتی بووە. هەربۆیە نایاساییە. هەروەها ئاماژەی داواوەی کراوە چارەیەکی گونجاو نیە بۆ تێپەڕاندنی کێشە و گرفتەکانی کەرکووک، چونکە چاراوەیە تاکڕاوی نەکرێت و هەوڵی پەراوێزخستنی لایەنەکان نەدرێت، بەڵکو دەبێت هەموو لایەک بە نیاز پاکیەوە لە پێناو خزمەتکردنی خەڵک لە بەڕێوەبردنی کەرکووکدا بەشدار بن. هەر لە ڕاگەیەندراوەکەی و دەبێژی پارتی هاتووە لە درێژەی ئەو هەوڵانە لەگەڵ لایەنە عەرەب و تورکمانەکان چەندان کۆبوونەوە کراوە. لە دوایین کۆبوونەوەشدا لە چواری ئابی 2024 لەگەڵ جەنابی سەرۆک بارزانی کە سەرجەم نوێنەرانی عەرەب و تورکمان ئامادە بوون، جەخت کرایەوە کە پێویستە چارەکان بە ئاراستەی ڕەچاوکردنی مافی سەرجەم پێکهاتەکانی کەرکووک و لە چوارچێوەی توافق و کۆدەنگی نیشتیمانیدا بێت و هەموو لایەک لەسەر ئەوە هاوڕا بوون کە نابێت ئەزموونەکانی پێشوو دووبارە ببنەوە. مەحموود محەممەد دەشڵێت جەنابی سەرۆک بارزانی پێداگیر بوو لەوەی کە دەبێت بۆ یەکەم جار پارێزگار کەسێکی کورد بێت. هەروەها سەرۆک بارزانیش داوای لایەن کرد کە بەو مەرجە ڕازی نین کە بۆ جاری یەکەم پارێزگار لە کوردێکی بێلایەن نەبێت، ئەوەن دەتوانن بچن لەگەڵ یەکێتی نیشتیمانی ڕێک بکەون. کەچێر هەموویان ڕەتیان کردەوە لەگەڵ یەکێتی لەسەر دانانی پارێزگار ڕێک بکەون.